انتخاباتی مدنی چون دتواند بچێتە خزمەت بزوت نوایەکی کۆمەڵایەتیەوە. ئایا دەکرێت ئەم دوو دیاردەیە لە یەکجێ بکرێتەوە؟ بێگومان بەڵێ. بزوتنەوەی کۆمەڵایەتی دیاردەیەکی زۆر بەرینتر و بەربڵاوترە لە خەباتی مەدەنی و مەرجیش نییە بۆ بزواندنی تەنیا لە ڕێگەی مەدەنی بگرێتە بەر. لە ڕاستیدا خەباتی مەدەنی تەنیا ڕێگە و شوێنگرتنە بەرە بۆ وەگەڕخستنی بزوتنەوەیەکی کۆمەڵایەتی یان سیاسی. باواتەیەکی تر خەباتی مەدەنی تەنیا کەرەستەیەکە خۆی لە خۆیدا ئامانجێک ناپێکێت بەڵکو دەچێتە خزمەت بزوتنەوە یان جموجوڵێکی دیاری کراو. لە کوردستانی ڕۆژهەڵاتیش ئەم دیاردەیان نامۆ نییە بەڵکو بەردەوام لە پاڵخەباتی چەکداری خەباتی مەدەنیش بۆ مسوەگەرکردنی ئامانجەکانی بزوتنەوەی ڕزگاری خوازانەی گەلی کورد لە ئارەدایە. بۆ نمونە دەتوانین ئاماژە بکەین بە کۆچی مێژوویی شاری مەریوان لە ساڵی 1358 بۆ ناڕەزایەتی دەربڕین لە هەمبەر هاتنی سپای پاسداران بۆ ئەو ناوچەیە. مانگرتنی گشتی ساڵی 84 بۆ ناڕەزایەتی دەربڕین لە دژی کوشتنی درەندانەی شوانەی سەید قادر. مانگرتنی گشتی ساڵی 89 بۆ شەرمەزارکردنی کۆماری ئیسلامی کە فەرزاد کەمانگەر و هاوڕێیانی لە سێدارە درام. دروشمی سەرەکی هەموو ئەو چالاکیە مەدەنیانە لە ڕۆژهەڵاتی کوردستان هاوتای دروشم و ئامانجەکانی بزوتنەوەی ڕزگاری خوازانەی کورد بوون و یەک ئامانجیان پێکاوە. چۆن دەکرێت بەردەوام خەباتی مەدەنی لە کوردستان لە خزمەت بزوتنەوە گشتیەکەی دابێت؟ یان شێمانەیەوە دەکرێت کە ئەوەی لە کوردستانی بندەستی ئەرەن پێی دەڵێن خەباتی مەدەنی بەلاڕێدا ببرێت؟ لە بنەڕەتدا پەیوەندی نێوان خەباتی مەدەنی و بزوتنەوەی کۆمەڵایەتی چۆن دیاری دەکرێت؟ من معتەقد بەو حمایەتە نیم بۆ بەحسا کە خەباتی چەکداریش بێ ئەم یانە حمایەتکە. من معتەقد بە ئستمراری خەباتم. ئەو شتێکە لە ڕۆژهەڵاتا ڕوویدا لە ماوەی نزیک بە 20 ساڵی ڕابردوو ئێمە ئەبینین کە چوار دەفعە ئەم ئاتفاقە کە بکە، یانە لە 20 ساڵی ڕابردوو دەفعایەکی ساڵی 77 بووگە، دەفعای ساڵی 84 بووگە، دەفعایەکی ئەعدامی فەرزادی کەمانگەر بووگە. یانە ئەبینین لە کولیەتە سێ چوار دەفعای لە 20 ساڵی ڕابردوو ئەم جۆرە بزوتنەوەی لە ڕۆژهەڵات هاتووەتە ئاراوە. خەبات ئەگەر ئستمراری نەبێ ناتوانێت بە نەتیجە بکات. یان تۆ 5 ساڵ ڕای 6 ساڵ ڕای چاوەڕوانی واقعەیەک بی، چاوەڕوانی ڕووداوێک بی کە ئەم ڕووداوە لە ئیعدامی فەرزادی کەمانگەر و هاوڕیانیەوە بگرە یا مەسایلێکی تر، ئانجا خەڵک بێنە سەر شەقام یا دوکان و بازاردا بخەن، ئەمە ناتوانێت خەباتی نەتەوەیەک کە خەباتێکی شەکە محدود نابێتەوە بە سری خواستگەل لە حەدی ئستخدامات و پۆستگەلی ئێداری، خەباتێکی ماهوی یازانی، خەباتێکە کە تۆ باوەڕت هەیە بەوە کە نەتەوەیەکی جیایی و ئەم نەتەوە جیا مافێکی هەیە، خواستگەلێکی هەیە، مانابێ بەدی بێ باشە. ئایا خەباتێکی بەو شێوە گەورە لە قاڵەبێکی بەو شێوە ماهیەتی ئەتوانێ لە 4 ساڵ ڕای 5 ساڵ ڕای بەداخستنی دوکان و بازاڕێک بە ئاکام و ئەنجام بگات؟ وە ئێمە ئەگەر چاوەڕوانی ئەوە بین کە ئەم خەباتی چەکداری خۆی ئەبێتە هۆیەوە کە ساپۆرتی ئەم لایەنە بکا یا ئەبێتە هۆیەوە کە ئەم لایەنە لاواز بکا، بە نەزەری من هەرتکی غەڵەتە. خەبات نیازی بە ئستمرار هەیە. بەداخەوە ئەمە لایەنی بەرابەرە کە کورد ناچارەکات بەوەی کە لە شاخە خەبات بکات. بۆیە من باوەڕم بەوە نییە کە ئەمە ئەتوانێت بێتە هۆی ساپۆرتی ئەو بەشە یا ئەبێتە هۆی لاوازکردنی ئەو بەشە لە ناو کۆمەڵگا. زۆر کەس کە باس لە خەباتی مەدەنی دەکەن گەشبینان بەتایبەت، ئەو کەسانەی کە گەشبین و پێیان وایە خەباتی مەدەنی ئەتوانێ لە دەوڵەت یا لەگەڵ دەسەڵاتێکی تەواو گشتگیریشدا بە ئاکامێک بگات یا سەرکەوتن بەدەست بێنێت، ئاماژە ئەدەن بە گاندی بەتایبەت. ئەڵێن گاندی توانی بە شێوەیەکی زۆر ئاشتی خوازانە لە بەرابەر مستەعمەرەی ئینگلیزدا ئەو کاتە بە گشتی کۆمەلگا بگۆڕێت، وەکو خەباتێکی مەدەنی سەرکەوتنێکی زۆر زۆر بەدەست بێنێت. بەڵام ئەگەر ئێمە لە بەتایبەت لەم خاڵەدا لە کوردستانی ڕۆژهەڵات بەراوردی ئاوە حاڵەتێ بکەین، ئەبێ ئێوە بزانین کە خەباتی مەدەنی و بزوتنەوەی کۆمەڵایەتی دوو شتی جیاوازن. بزوتنەوەی کۆمەڵایەتی ڕەنگە
لولاتانی رجعوا که زور زور هنو بردوامیش تازکاری لا نظامی او دولتان تا دکن اتوانا بلایم خوازیارو پیداویستیکان و داواکاریکانیان للاین دولتا و بشوی که تواورده گیرید کم تا زوریش اتوان برونه چوارچه و یاساوا یا اوی یاساکان بگورن یا اوی بشوی کاریگری یا رنگدانوان لنو یاسادانان ده هبید بلام ایما ازانین که لی ایران ده ام سرکوتنانا زور زور استمن چون که چوارچه و یاسادانان لی ایران ده بشوی که دیکه که بتواوی دیاری کراو آلو گورک ببونی خباتی مدنیوا زور زور دجواره لبرو من نابینم لسن سالی رابردوده لیک دوده رابردوده دسکوتی که اوتو هاتی بید که جگای خوشحالی بید بلین دوا اوی که خباتی چکداری بیدنگ بو یا کمرنگ بو توا خباتی مدنی دسکوتی که زوری بده سیناوا من شخصی خوم اوه بسرکوتون نابینم ماوی زیاتر لدوده یا هیزا سرکی کانی روش حالاتی کردستان بشیوی نافرمی یان ننوسرو خباتی چکداریان لپینه و پاراستنی نیمچه دولتکی باشوری کردستان را گرتو و زیاتر پر جون تسر کاری دیپلوماسی و یارمتیدانی پرسندنی کاری سیاسی و مدنی لا روشالاتی کردستان. لپینه وجدا بگرازیانی زوریان برکوتوتو و براده پیویست للاین حکومتی هرمی باشوری کردستان قربو نکراوتو. بلان پاش، روداوکانی ام دوایانی روشالاتی ناوراستو سرحالدانی دولتی اسلامی شام و عراق ناصر و داعش حسب جورگ اراده للاین کومل و دیموکرات و دکرت با دست به کردنوی دوباره خباتی چکداری لا روشالاتی کردستان. تنانت هنده جموجولی شیلی کوتوتو و هیزکانی پیشمرگی روشالاتی کردستان لچندین نوچه کردستانی بندستی ایران جگیر بون. ام هولا تا چند دکریت سرکوتو بید؟ اگری زیندو بونوی و ها هولیگ تا چند دتوانه جدی بید؟ ایا دکریت چاوری بوجان نوی خباتی چکداری بین لروشالاتی کردستان؟ چون دکریت و ها هولیگ ریک بخرید؟ سیستم گلی که وکن سیستمی که ایران سیستمی که شکننده و ترده اما یک در وکارکانی اوه یک کرد همیشه ابی آماده بی اوه هبی که اگر شیک قومه بتوانی دو فرصت استفاده کن از بکانی اما بکی اوه تقبادی چکیاری یعنی بکناره و نه ام درفت یعنی جه تنانت اگر وکو شرایط و خلقی او یعنی جه دست بیانده اما یک در خسر ناسیکانی او حزبکانی اما بلان هر او دوره که عرضم کردی خباتی چکداری در کردستان موضوعیتی کرد نشان اده نبرای اوی که سیستم در ایران سیستمی که نادموکراتیک چون نادموکراتیک خباتی چکداری در این مده توش بون سیاست نکات یک سیستم در دموکراتیک نادموکراتیک تو حزب جریانی که مدنی به حزب نیه که همو مطالبات و دخوازیکانی خلقی وصلت کرده سیستم تسلط و به تسلط دعوت کرد. دزانی من براسی لبواری سیاسی اساسا انسان هیوای نبی سیاسی سیاناتوان کاری سیاسی بکه. یعنی کاری سیاسی کدن تنیا زمان معنا و مفهومی هی که تو بتوانی جورگ لخوشبینی تیابه. چون اگر خوشبین نبی طبیعتا نتوان سیاست و همو کشانه بلام لمجموعی خواه من خوشحالم این یعنی هیوادارم به نسبتی اوی که خباتی چکداری بتوانی کاریری بی لسر خورلات کردستان به معنی که ام خبات چکداری بتوانی صورتی که تل خوی پیشم بده تزانی صورتی که چیه؟ صورتی که اوی که چون بلایم لچوارچیوی خبات روزگار خوازکن و لچوارچیوی خبات کاملایتی و مدنی کنیم سردما پیالن سیمبولایز کردنی خبات سیمبولایز کردنی خبات یعنی هیمادار کردنی اتفاقا من اکسی کملایه که لم روزان لک تو رو کاملایت کن بلاو بو بلام اکسی کن فوق العاده بلاو جوان بو که حتما بوشتن نیر متوانی لینکتان بکر بو لم اکسی ازانی چیم اکسی 1979 جیراو لشاری مهابات او کاتی که دکتر قاسم لو لویس خرانی یک لعکس کات تابلو یک خلق یک هم لوی و
هنا اتفاقا بيايك رويشتو تقريبا لسروا تابلوك الراوستا بلام تابلوك چيه نسرا سد باقي كي باك كراوتو لأصلي خواهش سدي شابور بو ام باك كردنوية نقطة حركتك يزاني بچه معنى بو معنى يكا لسيمبولايز كردني خباتا بل لهجتي معنى كاني دايل كره لناودة چي لو لحظة او انسانة شاپوری به نونری گتاری دایر کردنیو صدقی نزانیو پاکی کرده تو حتی لجه را که مثلا به لاتینی که نسراوه پاکی نکرده تو بچون گو الفوبیه نونراتی سیستمی فکری و به صلاح اوتوریتی ده صلاحاتی هم معنی کن ده صلاحات نگر که واته گرگ ما بلیم که نقطه حرکتی ما بخباتی چکداری لطقه و دست پینا که لمعنا دار کردنی رفتاری طقه کانا یعنی بو نمونه ما اگه بتوانی لعرض او هیزه چکداری که همانه چون که طبیعتا پیش مگه تنیا هیزه کنیه که بو تقا آماده کرا بی بو رخصنیش آماده کرا ام رخصنه ده بی بچه آکاره که بی کواتا خباتی چکداری اگر معنی تنها تقا کی بی پیمانیه بتوانی کارایی ها بی و بتوانی جواب بداته و بتایبت اگر لموضوع شاخه بی بلام اگر خباتی چکداری به معنی رخصن بی ولا شاخه نبي لا شاره بي بدنيا يتواني بره بره مفهوم مكاني دا صلاة داري دا يركل لنا وببا تبعتنا مقناغي جورا وجوريا بي يعني تولا چه مرحله يكو دس بيك اگر ام بمرحله دروس كدني بصلاة تجربه ايرلندية كان دس بيبكين ك خباتي شاريان دس بيكر و گروپی لكي بچوچان ناردن لنا وشاره كان سازبون شوانه شاريان كر بياني كارمندي بصلاح سيستمي داري ويا جياني روجاني خويا نكد ومن بيماني امل حال حضرات وانا وما نحبي شو مكم القايمه تازي بمعنى تازي بمشي ولا رخصنا بلان دسبي كي مدت واني لا هل لو معناه كلا نموني اكسا هنا بما ناكردن ينصري نوي تواوي او كلمانا او شانا او معناني كاوتوريتي داير كرجيني مثلا بوني من شون دبي لشاري كي بوكو بود من السناب پیکری جاشک لناو شارکا خوب نویني اما سیمبولیک لو ده صلاتا اما سیمبولیک لو عقلیتا اما سیمبولیک یعنی وجودی ما بهینه یا مثلا بود من سیادی شیرازی نازانم خالخالی نازانم فلان فلان هزاران کس هیا که شقا مکان یعنی بود نوانوین لکردسان چون ده بی بمینی گرک ما بلیم که اگر امام معنی ام خباته چقداری معنای کی تری هبه دبی بتوانی سیمبولایزی بکینوا معنا داری بکینوا به میکانیزم و به ریکاری خو یو تا چی تبره بر کوملګه عادت پیبدین اگر من دالکی من براکی ایوا خوشک کی فلان کز دایک کی فلان کز درګای مالکی کردو نمادکان اوتوریټی د صلاتی نبینی یا کمبینی عادت کا بویک سیمایی که در تصوری تر یعنی جوری تر لجیان لخواه ببینه و ام نوی کم کم آماده بی که تر کسی که هات غیری می پیدا لبرانبر یا راب وسته مدنی کاته و لهمان کاته طبیعتا دیاره که اچه در قناقانی تر یا و لو قناقانی تر شعر بیتا و مکوی که روژانه سیستمی در صلات داری دایگیر کر اخاتش و لوی دایه که او خبات چکداریه روله توانی بگیره لپالپشتی کردنی کاملگا لپالپشتی کردنی به اصلا او خبات مدنی که قرار بیتاره چون که ما بس لیره شر نیه ما بس بزواندنی شعر و کاملگایه تا اراده ای که انها به که لگل جیانی خواهنا خبات وجودی ها به تابتوان برای ببن من پیما به کماکن شواهد و قرائن یا فاکتورهای اگل آراده یا پیش هموشتیک و کل اقصد پیش کانش مادیم حتی حکومت سیستمی زال لسر ام سیاستانی 36 سالی را بردوی ادامه با خرابترین شیوه و حتی ملیتاریزم لکردستانی روشالاتا توخ و توختر بیتو حتی مجالی نکرنوی فضای سیاسی و دموکراتیک لعرادان نبی کما کن اهمیتی خباتی چکداری قابلی تحلیل و قابلی بحث من اصلا نتوانم بلام صد در صد چون و چشویه بلام
پیداگری کردن لسر هیزه چی سیاسی توکمه آماده کبتوانه تسلطی به به همو سرزمینی کردستان لباری جغرافیه و لباری نظامی و هاتو شگردن با عمق جغرافیه سیاسی پیما به اتوانی فاکتوری که زور گرم به با خباتی سیاسی حال حاضرانی هیزه چی توکمه که براستی تسلطی به بسر جوله کردنه بسر مانوردانه اما مانوردانه بعد چه لحالتی جوله سیاسی تبلیغی بلان به لباسی پیشمرگانه و به هزی پیشمرگانه و به براد کمال همیشه جامعی بشرینی لحر کنگه او روح حالته یا بس ابی او روحا زیندو بکریتا و زنی روشلاتی کردستان او روح او تایبت مندیگه لیه هیا زنی او تایبت مندیگه لیه هیا که تو بتوانی بسیجی چی کمالایتی لروشلاتی کردستان درست بکی اگر بکرانی امکارا توانای اویانا بی لیره ما نبی فراموش بکن که لاینی یعنی خبات دو لاینی هیا لاینی که کمالگه هی که تو چاوروانی اوی تا ام کمالگه بیتا عرصه عمومی و بیتا عرصه سیاسی و فعالیت بکا با انحای مختلف اما لاینی که او لاینی سکا اتوانی خوراکی روحی تزریق که بم کوملگا اگر ام لاینه نتوانی او روح تزریق که بو خباتا او آگاهی تزریق که بو خباتا نتوانی سر بکوی اما چشمان لما اوی 30 سال رابردو چشمان بکرانی خبات بوگن زنی یعنی دا پچرانیک لنیوان کوملگا و خبات بکرانی خبات فقط دا پچرانیکی جغرافیایی نبوا زنی دا پچرانیکی روحی بوا اگر ام روح القاب کرگیتو بجامعه برای من روشلاتی کردستان همان روشلاتی سالی 58 بگره زور انتریش زنی هل قلاوتریش یعنی آماده خباته بلا مگر تو او نتوانی که یعنی او روح نتوانی تزریق که با کمالگا کمالگاش کستخوا من لوروان قدام که دیار ل اتوام بلم ل بستنی گفته گو کده دیتا برشاو کدروس من پیمای خباتی چکداری بته بد لقل دصلاتی یوکو کماری اسلامی دا زور پیوسته امیدیش هیا چون خمان زنین آلوگور کی زور جور لونا و چده هیا دیار ایران و کو کماری اسلامی کو دصلاتی کی زور جوری ناوچه بلام لپال او آلوگورانه دا کلونا و چهوا بگشتی هاتونه تپیشوا من پیمای بد نتوی کرد بته بد رخ را و سیاسی کانی کردستانی روشلات پیویسته وک دست پیوی که یک دست پیب کنوا او کاتا درفتی سرکوتن وک وکتم لآکام که دا امرو که دجوار پیش بینی او بکرید بلام او اندم لی رونه که ببونی او کارساتو بسرحاتان و کلون ناو چه دا روی انداوا کاملگای مروفایتی لولاتانی پیش کوتو که بایغ با کرامتی مروف ادن بایغ با آزادی ددن بایغ با دیموکراسی ادن هیچ نبید لشیوی دنگدان و لشیوی پالپشتی و اتوانن پالپشتی او جور بزوت نوانه بن اتوانن بلیم بشیوی یک لگفتو گو دیسکورز نیونتوی یکان دا پشتگیری او جور بزوت نوی بکن بلام آکامکی زور دجواره خوما نزاین هر بزوت نوی یکی چکداری با کیوگاد یا با کیوناگاد دجواره هل لسرتاو پیش بینی بکی روداوانی دواتر کرویدا به جورک ده جورکان زورتر به جورک پرچکداری ده بینم پرچکداری لبرانبر او دوخی که لباشوری کردستان حتو ده آراوا راستی ده پرت سیاسی کن مترسی کن با درست بوا لو دوخی که لباشوری کردستان درست بوا لعراق بگشتی درست بوا ما بینی من که کماری اسلامی لرگای دستو پیوندیکانی لعراق خلی کتای سر کمپکانی سازمانی مجاهدی اما او من بینی و استا ایران با قولی لعراق حضوری هیا و اما ما ترسیه که گوره با پرتکانی روشلاتی کردستان و پرتکانی روشلاتی کردستان برای من کاری که باشیان کرد که چون و سر سنورکان و او ده توانید پیش با پیلانکانی کماری اسلامی بسر او پرتانه بگرید لراسی از زیادتر پرچکرداری ده بینیم بلام یوادارم دوای ام پرچکرداره بید با پلانه کی توکمه سیاسی لراسی هم بزود یکی لکشکانی بزودنوی کل روشلات
او بوکا چوا حالتی پاشکشا یعنی ابتکار عملی لدس خارج بو یعنی لما وی نزید به 20 ساله به توابی ابتکار عمل لدس پارتکانی کرد لرژلاتی کردستان خارج بو و او ابتکار کن لدس کماری اسلامی بو ام جولان نیویا دتوانی بشویک ابتکار عمل بجرته بو بو بزوتنوی کل لروش حلاد و بدیارده که من بدیارده که مثبتی دبینم. خباتی چکداری تنیا دتوانه تاکتیکیان نیمچه استراتژیک بید لچوارچوهی پروژه کی سیاسی دا. ما بست لخباتی چکداری شر کردن بو شر نیا. بلکو تاکات گنجاوه که لخزمت پروژه کی سیاسی دا بیتو ببیتا کرسته یک با پیش خستنی بزوت نوایی که جمعوری نوک ببیتا حوکاریک با پاک خستنی بزوت نوکا. هرچند لماویی دی رابردو دا هنده جموجولی قطیس گراو بچندین نوچه سنوری و نامو لگل فرمی خباتی چکداری لروشالاتی کردستان دراوا بالام زیاتر لوی لچوارچوی پروژه کی سیاسی دا بیت وک شرکی کی کویر خوی درخستوا. آیا دکریت؟ خباتی چکداری با خباتی چکداری بکرید یان با سرخستنی پروژه کی سیاسی گورتر. خباتی چکداری چند دتوانه پالمره کی ارینه بید با پروژه کی سیاسی؟ کلاوزویت سی که جوانی هست که ایجه به اصلاح کاری نظامی آخرین قناقی کاری سیاسی هست. یعنی هر وقت سیاست با بونبس گیشت برهندی نظامی که خوی نشانه داد. من ام قسمه قبوله زنی. یعنی اگر لعینک برابر لعینکی برابر باوری به وتویج هبی قاعدتا امش متوسل با نوع خبات نابین. ولی نابی او ل کمالگای کردیا فراموش بکن که کات لعینی برابر اصولا بونی تو ضربی صفر که زنی بونی نتویک. چون اما او بعد لبرچاو بگیرین که سیاستی ترکیه لبرابری کرد سیاستی انکار بو بلان سیاستی فارس لبرابری کرد سیاستی نفیه ترک لا ترکیه ایوت اشتگ من بناو کرد نیا انکاری وجودی کردیه کرد بلان ایرانا فارس ایش کرد من هی بلان مسئله کرد من نیا زنی کوایا طرفی مقابل تو ضربی صفر که اصلا ماهیتی کت نیا حضوری کت نیا خواستی کت نیا نتویی کنید باشد لیرا اما چون توانین جیاوازی کنین لبین خباتی چکداری و خباتی سیاسی بیجین خباتی سیاسی بیجین خباتی سیاسی بیجین بحثی نظامی رهندی کی یا بعدی کی خباتی سیاسی نیا برای من لیرا تکلاوی درسته بیزنی سیاستو خباتی چکداری ابی به یک یعنی تو هم هاوکات خریجی لو لحینه که خریجی خباتی چکداری گی لهما لحینه خریجی سیاست کی دبل راستیا لپیناو پروژه کی سیاسی در بیت یعنی شرکردن خوی لخوی دا غایت نیا آمان جنیا خوی لخوی دا هنده بیت بتواوی لخزمتی پروژه کی سیاسی در بیره و نبید به هیچ شو یک شری کور بید. شری کور ضرری زور ده بید با کمالانی خلقی کلسان و با بزاوی کردیش. بلکه ده بید لچوارچیوی پلان و برنامه که در رجروی سیاسی در بیره برای من. بلحاظی تیوریک زمانی که خباتی چکداری اتوانی پروژه که گوره بید که تحولی که گوری سیاسی خریک رویا انقلابیک لآراده شورشک لآراده و صفوفی نظامی دجمن احتیاجی با تکشکندنی نظامیش هیا در برای با آسانی پادگانه کن چون لکن لوقتی که دولت یک لمنظورم لباری تیوریکو با برای فروپاشی برای روخان بروا هیزی مسلح و چکداری آخرین بقایای که ببی خوین رشتنی خلق حاضر نیه پاشک شبکای حاضر نیه قدرت واگذار که علی راستی ده لو سردمانه به نظری من که اصلا عرادانیه اتوانی خباتی چکداری تعین کننده به یا مثلا شرک دیت آره و هیزه چی خارجی حمله که با دولت چی دیکتاتور و لسنین روخانه بپیت شوانه او من پیما به
ناتوانێت پرۆژەیەکی ئستراتیژیکی سیاسی بێخەباتی چەکداری و زۆرتر کاردانەوەی منفی هەیە لە ڕاستیدا ئەو جۆرە حرەکەتە چەکداریانە کە منیام ناشتوانێت 100% ناوی خەباتی چەکداری لێبنێ یعنی زۆرتر حرەکەتی مسلحانەی بێمنتقە حرەکەتی مسلحانەی کە معلوم نیە دەستکەوتە سیاسیەکەی بلاخرێت چی ئەم حرەکەتە مسلحانە چی بووە ئەگەر یەک و دوو سێ بیبژێری ناتوانین بڵێ دەستکەوتە سیاسیەکەی کۆمەڵایەتیەکەی ئەمە بووە غێرە زەوەی فەزای میلیتاریزمی مەسەلەن لە کوردستانە تەشتیت کردووە چەند بەرابەری کردووە و لە ڕاستیدا ئەتوانی معادڵاتێکی منتەقەی تریشی پێچێ نەچوزانم یا معاملاتێکی پشتی پەردەی سیاسی پێپێچێ هێزێک کە مەسەلەن پرۆژەی بۆ هەموو پارچەکانی کوردستان هەیە هێزێک کە مەسەلەن بە شێوەی تاکتیکی لەگەڵ خەباتی پارچەکانی ترا بەرخورد دەکا ئەم ماندیوم پێما بێ ئەمە نقطەیەکی جێگەی نەقد و حتا خەتەرناکە بۆ بزوتنەوەی کوردستان کە بێ بە سەراحەت نەقد بکرێ بە ڕاشکاوی نەقد بکرێ چ لە ناوێن فعالینی ناوخۆ فعالینی سیاسی ناوخۆ چاوانەی عەقیدەیان بە بزوتنەوەی ڕزگاری خوازانی کوردستان هەیە بە هەموو ئەزمون و ئەرزشەکانی و بە هەموو فەرهەنگ و سنەتەکەی و ئەوانەی کە عەقیدەیان بەوە هەیە کە سنەتێک لە ئارادای مێژوویەک مە درێژەی مێژوویەکە و ئەگەر هەر جۆرە پاشەکشەیەکیش لەلایەن دەوڵەتەوە ببینین بە نسبەتی بزوتنەوەیکی گەورەی کۆمەڵایەتی لە کوردستانە بلاخرە بەرایەند و نەتیجەی مێژوویەکی خەباتە کە یەکشەوە دانەمەزراوە پێم وابێ لەلایەن ئەم جۆرە ڕوانگۆ بێ بە سەراحەت نەقد بکرێ ئەم جۆرە حرەکەتە کوێرە چەکدارانەی کە پێی وایە حرەکەتی مسلحانە هەموو شتێکە و تۆ ئەبێ بەوە تەکلیفی هەموو شتێک ڕۆشنەکەی من پێم وابێ وەک پرۆژێکی کامڵەن جیاواز لە خۆرهەڵاتە کێشەکەمان ئەمەیە کە خەباتی چەکداری پرۆژەیەکی سیاسیە و ئیستدلالێکی ئەهێنرێتەوە ئەوەیە کە دەڵێن کە ئێمە لەم ڕێگە و هێز داگیرکرد ناچارەکەین بێت سەر مێزین بوتوێش بەڵام ئەمە تەواو بوو دەزانی کێشەکە لێرەدایە کە ئەم میکانیزم ئەم عەقڵیەتە ئەم پراکتیکە ئەم گوتارە توانای خۆی لە هاێنان ئارایەوە کە تۆ مەبەستە لەدەستداوە ئەمە هەزاران واقعیەت هەیە جا بە قسەکەی ئێوە کە پێڵێن بێسڵا هێرشی کوێر بەڕاستی هێرشی کوێرە هێرشی کوێر بەو مانای من تەنیا لەوە خەم ناخۆم کە بێسڵامە هێرشێکی کوێرە بەڵکو تەنیا زۆرتر لەوە نیگەرانم کە بەجێ ئەوەی کە ئێمە بوار بکەینەوە بۆ ئەم مەباحسانە بێتە ئاراوە مانیفێستێکی تر لە زیهنیەت و لە پراکتیک بێتە ئاراوە ئێمە بەلاڕەیە بینم کۆمەڵکە و گەورەترین کێشەی ئەوانەی کە ئەم شەڕە کوێرانە کەنەوەیە کە بەداخەوە چاو لە کۆمەڵگای خۆرهەڵات ناکەن تا بتوان مەفهومێکی تازە ساز بکەن یان بێن ناراوە بەڵکو ئێنێ کۆمەڵێک بەرنامەی هاوردە هەیە ئەمانە بکەن ناڵێم پێشیش ئاماژەم پێدا ئەو عەقڵیەتە کە ئەوێ کۆمەڵگا بکاتە ئەبزارێک بۆ ئەم مانیفێستە نەک ئەم مانیفێستە خۆی ئەبزارێک بێ بۆ کۆمەڵگا تا بتوانێت خزمەتی پێ بکات کەواتە کێشەکە لێرەدایە کە ئێمە بەم شێوەیە تەنیا ئەم کۆمەڵگا جۆرێک بە لاڕێدا دەبین ناهێڵین خۆی پێ بگێنی خۆ پێگەیاندن ئەو کاتەیە کە ئێمە هێزێکی پاڵپەشت بین پاڵپەشت دەزانی چی زۆر مانایەکی سادەی کۆمەڵایەتی پێ بدەمەوە زۆر هەیە لە خانەوادەکانە کە مەسەڵەن باوکیان دایکیان لەدەستداوە یا کەسێکیان لەدەستداوە دەڵێ خۆزگا هەر بمایە ئەگەر هەر فەلەجێکیش بووایە بۆچی بۆی کە من هەستمەکرد پشتیوانێکم هەیە زانی جۆرە هینێکەیە یانە لە بواری سایکۆلۆژیەوە ڕەوانیە و جۆرێک هەست لە دڵنیایی سازەکات یەکێک لەو گرفتانەی کە لەم ساڵانە هاتاراوە کە ئێمە ئەم هێزە پاڵپشتمان لە کۆمەڵگا وەرگرت کێشامانە دواوە زانی وە کۆمەڵگامان تەنیا هێشت تاوەکە هەستکا بێ باوک و دایکە تا هەست بکا کە پشتیوانێکی نیە مەسەڵەن بۆ من ئیتفاقی بچووکە کەوێ کابرا زوو هانا با بۆ براگەورەکەی هەناوە بۆ خزمەکانی بۆ چونگەمانە هێزی پاڵپشتن لەم ڕەهەندەوەیە کە ئێمە دەبێ بیر لە جۆرێک لە میکانیزمی هێزی خەبات بکەین بە مانای پێشمرگایەتی کە مانای پێشڕەویەکەی کەمە پاڵپشت کەربی ڕێکخەربی بزانێ کە ئەرێ نیرۆی هێزێک هەیە کە پاڵپشتی دەکات توانای دەبەخشێتێ و لە لحظەیەکە پێویست بێ باوشی کراوەیە بۆی کە بتوانێت بەرگری لێ بکات
بێشك خەباتی چەکداری ئەگەر ئیدیالێکی سیاسی تایبەتی لە پشتەوە نەبێت، ئەگەر وەڵام دەرەوەی زۆرینەی خواستی ئەو پارچەی کوردستان نەبێت، ناتوانێت سەرکەوتوو بێت. بێشك بۆیە ئەڵێم بەتایبەت ڕێکخراوە سیاسیەکانی ڕۆژهەڵاتی کوردستان ئەو ڕێکخراوانە کە ڕەگ و ڕیشیان لە پانتایی کۆمەلگاکەیە کەم تا زۆر هەر هەیە، ئەگەرچی پاش یەک دوو دێیە کەم تا زۆر دابڕان زۆر ڕەخنە و زۆر ڕوانگە هەن کە ئەم حیزبانە لە پانتایی کۆمەلگای کوردستاندا بە شێوەی پێشتر بەتایبەت جێگە و پێگەی خۆیان نەمابێت. بەڵام من لەو ڕوانگەدام هەردوو ڕێکخراوە سەرەکیەکەی بەتایبەت ڕۆژهەڵاتی کوردستان ئەو ڕێکخراوانن کە لە پانتایی و لە قوڵایی ئەو کۆمەلگاوە دروست بوون و ئێستاکەش ئەگەر بوژانەوەی خەباتی چەکداری سەرهەڵبداتەوە کۆمەڵێکی زۆر لایەنگر و پشتگیریان دەبێت و ئەتوانێت سەرکەوتوو بن. ئەگینا ئەگە هەر ڕێکخراوەیەکی دیکە لە دەرەوەی ئەو پارچە هەوڵ بدات لەو ناوچەدا بەبوونی بە خەباتی چەکداریەوە بە شێوەیەک سەرکەوتن بەدەست بێنێت، من پێم وابێ ئاکامەکەی نەرێنیە بێت، سەرکەوتوو نابێت. دوای ئەوەش ئێمە ئازانین کە ڕێکخراوە سەرەکیەکانی ڕۆژهەڵاتی کوردستان خاوەن بیرۆکەیەکی سیاسی تایبەتن، خاوەن جیهانبینیەکی تایبەتن. بێشك ئەو جیهانبینیە سیاسیە، ئەو ڕوانگە سیاسیە ئەبێت تازە بکرێتەوە، ئەبێ سەردەمی بکرێتەوە تاوەکو لە نێو کۆمەلگای کوردستانیشدا پشتگیری زیاتری لێ بکرێت.